تەبعەن لە ڕووی یاساییەوە یاسایی نییە بڵاوکردنەوەی ئەو جۆرە ڤیدیۆیانە، لەبەرئەوەی ئەو بڕیارە هێشتان پلەی بنبڕی وەرنەگرتووە لە مەحکەمەی تەمیز. دووش، ئەو تەسەروفاتانە تەسەروفی سیستەمە شمولیەکانە و تەسەروفی سەردەمی شەڕی ناوخۆی قێزەوەنی ئەو دوو حزبە بوو، بەداخەوە کاتی پێشمەرگەکان یەکتریان بە دیل دەگرت، سیلاحیان بەرامبەریان ڕادەگرت، فەرموو قسە بکە و ئەگەر وا نەڵێی ئەتکوژین. ئەوە بەڕاستی دووبارە مەحکەمەی تەمیز تووشی ئیحراجی بوو، ئەوجارە لە قۆناغی یەکەم مەحکەمەی جینایەتی دوو تووشی ئیحراجی بوو بە لێدوانەکانی سەرۆکی حکوومەت، ئەمجارەیان مەحکەمەی تەمیزیشیان دووبارە دەیانەوێت تووشی ئیحراجی کەن، لەگەڵ ئەوەش ئەو لێدوانەکان شتێکی وای تێدا نەبوو کە موقنع بی و ئێمە ئومێدمان وایە برا بەڕێزەکانمان مامۆستایەکانمان لە مەحکەمەی تەمیز کە هەموو خاوەن ئەزموونن، خەڵکی بە ویژدانن، خەڵکی بە ئینسافن، ئەو گرتە ڤیدیۆیانە بە ئیعتیبار وەرناگرن و بە بەڵگەی موقنع وەرناگرن بۆ ئەوەی بڕیارەکەی مەحکەمەی جینایەتی دوو پەسەند بکەن. ئەمن بەخۆم وەکو محامیەک تەمەنام دەکرد ڕۆژێک ڕەسمی لە گەریلایەک بگرم، ئەو بەداخەوە ئەو شەرەفەم بەرنەکەوتێتە ئەو دەقەی ئەو شانازیە گەورەم بەرنەکەوتێت بچم ڕەسمێکیان لەگەڵ بگرم، ئەوە ئەسڵەن هیچ تاوانێک نیە، لەبەرئەوەی گەریلا جگە لە تورکی دەوڵەتی تورکیا پێم بڵێ یەک دەوڵەت یەک هێز و یەک دنیا لە یەک شوێن پەکەکە بە تیرۆریست ناوبردرابی. شتێکی زۆر ئاساییە وێنەگرتن، هەموو نەورۆزان خەڵکی کوردستان دەچن ژن و زەلام گەورە و بچووک دەچن ڕسمێک گەریلا دەگرن، لەبەرئەوەی گەریلا هەموومان دەزانین ئەگەر گەریلا نەبوایە داعش دەگەیشتە ناو شارەکانی کوردستان. لە بۆ نموونە ئێستا وێنەی بیرێکی نەوتی غێر موجاز بێ مۆڵەت وێنەیەک گیراوە لە گروپی ڕۆژنامەنووسەکان لە گروپ چاتەکە دانراوە، باشە ئەوە لە جیاتی ئەو ڕۆژنامەنووسەی وێنەی ئەو بیرە نەوتیەی گرتووە کە بێ بێ مۆڵەتە دەبوو خەڵات بکرێ، ئەتوو بچی 6 ساڵ زیندانی بکەی وەڵا تۆ ڕسمی بیرەکانی کوردستانت گرتووە بۆ دوژمنانی کوردت ناردووە. ئەوان لە ئاسایش زیاتر گوایە لە ڕۆژی دادگایکردنەکە کە من خۆم لە ناو هۆڵی دادگا بووم کاک شێروان سوکایەتی کردووە بە ئاسایش، بە هیچ شێوەیەک کاک شێروان هیچ سوکایەتێکی نەکردووە و ئەو داوایە نووسراوە داوایە کە جوڵێنراوە مەبەستەکە زیاتر لێ ئەوەیە ترسی ئەویان هەیە کە لە دادگای تەمیز ئەوە ئازاد بکرێت دەیانەوێت سەر دوێنێ ئەوجارە بە تۆمەتیشکی تر دەستگیری بکەنەوە و بەڕاستی هێنانەکەی و بردنەکەی بۆ مەحکەمەی بە شێوازێک بوو وەک ئەوە وابوو تو چۆن داعشێک یان ئەبوبەکر بەغدادی بێ بۆ مەحکەمە. بەڕاستی ئەوە شتێکی زۆر قێزەون و ناشرین بوو بە شێوازی کلێتەی لەسەر دەم و چاوی دابنێ، کلێتی ڕەش و بەس تەنها چاوی دیار بێ، ئەوە تەنها بۆ ئەو تاوانبارە گەورەکان ئەوانەی کە خەتەریان هەیە لەسەر مرۆڤایەتی بۆ ئەوانە دەکرێتن نەک بۆ کەسێکی وەکی ڕۆژنامەنووسی شێروان شێروانی. ئەوەش ئیشاڵڵا لە نەتیجە هەر ئازاد دەکرێت لەبەرئەوەی هیچ شتێکی وای تێدا نییە. بەڵێ بە تەئکید ئەمە ڕەئی خۆمانەیە و ئەمەش بەیاننامەمان دەرکرد بڵاومان کردیتەوە و مەحکەمەی تەمیزیش دڵنیام بەو گرتە ڤیدیۆیانە ناکاتە ئەسبابی موقنع لەوەی حوکمەکە لەسەر ئەو ڕۆژنامەنووس و چالاکوانانە پەسەند بکات.